ڕۆژێنی هەڵبژارەکانی سەرۆکایەتی لە ئێرانێ بەڕێوە دەچن. لەم بارەیەوە هاوکارمان ئەحمەد بارزانی و توێژێکی لەگەڵ ڕەحیم ڕەشیدی ڕۆژنامەوان کردووە. بەڕێز ڕەحیمی ڕەشیدی هەڵبژارنی سەرۆکایەتی ئێران بەیانی ڕۆژی هەینی بەڕێوە دەچێت. گەلێک لە شارەزایانی سیاسی هاوڕان کە ئەم هەڵبژاردنە نابێتە هۆی گۆڕینی هەڵوێستی ڕژێمی ئێران بەرامبەر بە پرسە ناوخۆییەکان و دەرەکیەکانی وڵات، بەڵام ئەم هەڵبژاردنە بۆ ڕژێمی ئێران بەخۆی چەندە گرینگە؟ به هیچ گمانی تێدا نییە کە هەڵبژاردن لە چوارچێوەی یاساکانی کۆماری ئیسلامی ئێراندا ئازاد و دیموکراتیک نییە. هەر بەو پێیە سیاسەتی درێژخایەن و تەنانەت کورتخایەنی کۆماری ئیسلامی ئێران لەلایەن ڕێبەری باڵای شۆڕشی ئیسلامی ئێران واتە ئایەتوڵا خامنەییەوە دیاری دەکرێت. بۆیە هەڵبژاردنەکان ناتوانن کاریگەریەکیان لەسەر سیاسەتی نێوخۆی دەرەکی کۆماری ئیسلامی ئێران هەبێ، ئەوە تەنیا گۆڕینی مۆرەکانە. بەڵام لە نێوخۆدا بەرەبەر چاوگرتنی هەڵبژاردنەکانی پێشووی دەوری دەهەمی سەرۆکۆماری کۆماری ئیسلامی ئێران واتە 4 ساڵەوە پێشکە ئەحمەدی نەژاد هاتە سەر کار، هەڵاو هەنگامەیەکی یەکجار زۆر هاتە گۆڕێ. لەبەرەوە ئەو کەسانەی کە شورای نگەهبانی ژووە ناوەندە ناهەڵبژێردراوەکان پەسەندیان کردبوو کە بێنە نێو پرۆسەی هەڵبژاردنی کۆماری ئیسلامی ئێرانەوە، دوای دیتمان دەستیان بە سنگیانەوە ناوەکو میر حوسێنی مووسەوی و وەکو کەڕوبی کە ئێستا ئەوانە لە بەندیخانەی کۆماری ئیسلامی ئێراندان. بەو پێیە لە ڕاستیدا کۆماری ئیسلامی ئێران و بنیادە چەکدارەکانی هەولێکی یەکجار چڕووپڕیان خستۆتە گەر بۆ ئەوەی بتوانن کۆمەڵانی خەڵك لە دەوری سندوقەکان کۆ بکەنەوە. سندوقەکانی دەنگدانوە لە چەند ڕۆژی رابردوودا، تەنانەت خامنەیی هاتۆتە تکاو پاڕانەوە، دەڵێ گەر دەنگ بە کۆماری ئیسلامی جنادەن لەبەر وڵات لەبەر ئێران وەرنە سەر سندوقەکانی دەنگدان. ئەوانیش لەو ڕاستیە تێگەیشتوون کە خەڵك مەیلێکی ئەوتۆی بۆ بەشداریکردن نییە. کاک ڕەحیم، بەڕێستان لە بڕوایەدان کە وە ڕێژەی دەنگدەران لە ئاستێکی بەرزدا بێت بەتایبەتی لە کوردستانی ئێران. دەمێ بەڕاشکاریەوە بڵێم دەنگدان لە کۆماری ئیسلامی ئێراندا بەمانای تێیدکردنی کۆماری ئیسلامی ئێران نییە و دەنگ نەدانیش بەمانای شۆڕشگێری نییە. بۆیە لە هەموو سیستمە دیکتاتۆر و تۆتالیتێرەکانە پرۆسەی دەنگدان پرۆسەیەکی ئاڵۆزە، وەکو وڵاتانی دیموکراتیک نییە کە تۆ دەنگی ژنەدەی کاریگەری لەسەر ژیان و گوزەرانت نەبێ. بەڵام بەلەبەرچاوگرتنی هەموو ئەو فاکتۆرانە و بەلەبەرچاوگرتنی ئەوەی کە حیزبە شوێندانەر و جەماوەریەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش هانی خەڵکیان داوە داوایان لە خەڵک کرۆ لە هەڵبژاردنەدا بەشداری نەکەن، ئەمن پێم وایە سبەینێ واتە ڕۆژی هەینی هەڵبژاردنێکی سارد و سر لە ئێران بەگشتی و لە ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەتی بەڕێوە دەچێت. بەڕێز ڕەشیدی، هەروەک ئاگادارن تاکە کاندید کەوە تۆزێک ریفۆرم خواز هیوایان پێیە حەسەن ڕۆحانیە. بەڕای بەڕێستان حەسەن ڕۆحانی دەتوانێت لەم هەڵبژاردنەدا سەرکەوتن بەدەست بێنێت لە کاتێکدا کە چەند کاندیدی محافظەکار لەم هەڵبژاردنەدا بەشدارن؟ تاکە وەختێکی لە سەرۆکانی مەجلیس مەجلیسی شەشم لە بەندیخانەیە، وەختێک یەکەمین سەرۆکوەزیری کۆماری ئیسلامی لە بەندیخانەیە، وەختێک بەرپرسی ناوەندی دیاریکردنی بەرژەوەندیەکانی کۆماری ئیسلامی کە دوو دەورەش سەرۆک کۆمار بووەوە، یەکێک لە کۆڵەکە هەرە سەرەکیەکانی کۆماری ئیسلامی ئێران لە ماوەی تەمەنی ئەو ڕژیمەدا بووە، دەست بە سنگیەوە دەندرێەوە، دەیخەنە پەراوێزەوە، ناڵم چێتە نێو پرۆسەی دەنگدانەوە حەسەنی ڕۆحانی و ئەوانە دەتوانن چ بکەن. زۆر لە مێژە تابوتی ریفرم خوازی و چاکسازی خوازی لە کۆماری ئیسلامی ئێراندا بزمار ڕێژ کراوە و بە خامنەیی دەستی بەسەر هەموو ناوەندەکان ئاگرتووە، و ئەوەی کە هیوای پێیەتی نەک ئامادە بوونی جەماوەر لەسەر شەقامەکان لە ڕاستیدا بەسیج و سپای پاسدارانە. بۆیە ئەوانن کە دەستیان بەسەر هەموو کەلێن و کەلەبەرێکی کۆمەلگای ئێراندا گرتووە. ئیتر لەو هەلومەرجەدا بەناوی چاکسازی خوازیەوە بە هاندانی خەڵک و داواکردن لە خەڵک بۆ ئەوەی بچێتە بچنە سەر سندوقەکانی دەنگدان، هیچ گومانی تێدا نییە پشتکردنە لە دیموکراسی لە مافی مرۆڤ و پەسەندکردنی هەموو ئەو تاوان و جنایەتانەیە کە کۆماری ئیسلامی ئێران دەرحەق بە مرۆڤایەتی دەیکا، و پەسەندکردنی ئەو سیاسەتە ئاژاو جێرانەیە کە کۆماری ئیسلامی ئێران لە دەرەوەی یاسا و پێوانە نێونەتەوەییەکان لەگەڵ دەرو جیرانی خۆشی دەکا. بەڕێز ڕەحیمی ڕەشیدی، ئەندامی فدراسیۆنی نێونەتەوەیی ڕۆژنامەوانان، زۆر سوپاسی بەڕێزتان دەکەم. منیش زۆر سوپاسمان دەکەم. هەر بژین. ئێرە واشنگتنە بەشی کوردی دەنگی ئەمریکا.